ئەی هەڵۆ پەیامی شاخی گەیاندۆتە ڕقیبم، کە پەروەردەی زاگرۆزم، کوردی پاک و نەقیبم، پێویستە بۆ یەکگرتن لەسەر مافم چەقیبم، دژ بە کۆنەپەرستی و زۆرداری و ناهەقیبم، ئەی زۆرداری و ناهەقیبم. یەکیەتی و یەکگرتنەوە لە دێموکڕاتی گەل هات، سۆزی ئازادی و ئاشتی لەسەر کردە و سەرپەل هات، کاتی خوێن و شۆڕشە، کاتی وەعدە و عەمەل هات، هەتاو لە هەور پەڕی هەڵۆ بۆ پیرەقەل هات، ئەی هەڵۆ بۆ پیرەقەل هات، زەردەخەنەی ئازادی بە ڕووی گەلدا پێکەنی، شەوی تاریک و ستەم کۆتایەتی تەمەنی، شین بۆ گوڵی یەکێتی، یەکێتی، یەکێتی گەیشتۆتە دامەنی، شاخ و سوورە گوڵ ڕەخسین بە سەربەستی بوون خەنی، ئەی بە سەربەستی بوون خەنی. خەرمانم مێژوو دەبێ بە خوێن بینووسرێتەوە، گەلێک ئازادی بوێ نرخی بۆ دەدرێتەوە، گەلێک ئازادی بوێ نرخی بۆ دەدرێتەوە، ئاڵای ئیستعمارگەران وەبەر شەق بدرێتەوە، ئاڵای ئیستعمارگەران وەبەر شەق بدرێتەوە. تاکو بزانم کوردم تۆڵەی پێ دەکرێتەوە، ئەی تۆڵەی پێ دەکرێتەوە.